ماکەڕۆنی بە بەشەمێل دروست دەکەم. لە بۆ خواردنەکەم پێویستم بە ماکەڕۆنی هەیە و هەروەها پەنیری مۆزارێلام پێویستە لەگەر پیاز، تەماتە، بیبەر، هەروەها پەتاتەشم پێویستە، خێ، بیبەری سۆر و کەمەک لە بەهاراتی تێکەڵە یاخود بەهاراتی مشەکەلم پێویستە و بەشەمێلیش دروست دەکەم. لە بۆ بەشەمێلەکەشم پێویستم بە هەمان بەهاراتەکان هەیە لەگەر ئارد و هەروەها نیشاستە و شیریشم پێویستە، بێگومان لەگەر کەمەک لە زەیت و ئەو زەیتیش کە بەکاری دێنم ئەمن زەیتی جیهانە، لەبەرەوەی هەموو بەرهەمەکانی من بەرهەمە تایبەتەکانی جیهانە. ئاوی ماکەڕۆنیەکەم لەسەر ئاگردانەیە پێشتر دەمەویست بکورێتن لۆی ماکەڕۆنیەکەی تێبکەم، ئێستا ماکەڕۆنیەکەی تێکەمە ناو ئاوە کورایەکە، پاشان دەستەکەم بە وردکردنی پیاز و پەتاتە و تەماتە و بیبەرەکە. سەرەتا پیازەکەی سۆرەکەم و دوای پەتاتەکان ورد وردەکەم تێکەمە سەری، لە پاشانیش بیبەر و تەماتەکەی لە بۆ زیادەکەم. بەڵام ئێستا ماکەڕۆنیەکەی تێکەمە ناو ئاوی کورایەکەم و لۆی هەتاوەکو ئەمن شتەکان وردەکەم بکورێت. ئەوجا دەستەکەم بە وردکردنی پیازەکەم، پاشانیش پەتاتەکە. ئەوانەی کە عەشقی پاستا و مەعکەرۆنین ئەوە زۆر زۆر تایبەتە، تاقی بکەنەوە، چونکە بەڕاستی دڵنیام لەوەی کە بەردەوام دووبارەیەکەنەوە. پەتاتەکەشم سپیەکەم و بە هەمان شێوەی پیاز و بیبەرەکەی وردیەکەم. لە بیرم نەچی دۆشاوی تەماتەشی تێکەم، لەبەرەوەی کە تەماتی تێکەم خەریک بوو لە بیرم چوو برێم دۆشاوی تەماتی تێکەم. یەک لە بۆ دوو مراک دۆشاوی تەماتەشی لۆ زیاد دەکەین، تام و بۆنەکەی خۆشترەکە و بەتامترەبی. پەتاتەکانیش بەو شێوەیە وردەکەم و پاشان تەماتەکەی لۆ حازرەکەم و ئەوجا لەسەر تەباخەکەی سۆریەکەم و بێگومان تەباخەکەمە ڕێدی ئیتاڵیە. زۆر سپاس لە بۆ پیشانگای سمارت کە هەمیشە بە ئامێرە کارەبایەکان و بەو تەباغە نازدارەی پاڵپشتمەکا و پشتگیری مەکاتن و لەسەر تەباخەکەی ئەتان بینمەوە. خۆشەویستانی من، پاشەوەی کە خواردنەکەم حازر کرد، دوایێ دیتتان کە هەموو پێکهاتەکانم کردە سەر یەکدری و لە ئەخیردا ماکەڕۆنیەکە و پاشان بەشەمێلەکەشم دروست کرد و بەشەمێلەکەشم کردە سەر ماکەڕۆنیەکە و پێکهاتەکانی. لە ئەخیردا پەنیری مۆزارێلایەکەم بەسەریدا کرد و ئێستا لە ناو فڕنی دامنایە، تەنها بەشی سەرەوەم پێکردیە. دەرەجەی حەرارەم زۆر نزم کردیە چونکە دەمەوێ بەس پەنیرەکە کەمەک ببرژێ لە بەشی سەروەی. خۆشەویستانی من، خواردنە سەرەکیەکەم بەو شێوەیە حازر بوو، وەکی باسم کرد ماکەڕۆنی بە بەشەمێل بوو، هەروەها پەتاتە و تەماتە و پیازیشم لۆ زیاد کردبوو، لەگەر دۆشاوی تەماتی جیانم تێکردبوو، لە کۆتاییشدا بەشەمێلم لۆی دروست کرد و پاشانیش پەنیری مۆزارێلام بەسەردا کرد و تەنها سەرەکەی لەناو فڕنی برژا.